سڵاوتان لێبێ و کاتتان باش، خۆشحاڵم لە گەرماوگەرم لە خزمەتتانا بم. بەڕێزان هەوڵەکان لە کوردستان و بەتایبەتی لە سنووری پارێزگای سلێمانی بە ئیدارەی گەرمیان و ڕاپەڕینەوە بەردەوامن بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و بۆ فەحسکردن و دۆزینەوەی ئەو کەسانەی کە هەڵگری ڤایرۆسەکە و تووشبووی ڤایرۆسەکەن. ئەوەی کە تاوەکو ئێستا زۆر گرنگە ئەوەیە کە هەموومان پابەند بین بە ڕێنمایە تەندروستییەکان، پابەند بین بە دروست نەکردنی قەرەباڵغی و هاتوچۆ، پابەند بین بە قەدەغەی هاتوچۆ. ئەوەی تاوەکو ئێستا گرنگە ئەوەیە کە ئەگەر خۆمان یاوەخود کەسێک لە نزیکمان تاوەکو ئێستا 100% باوەڕی بە دۆخەکە نییە، تێی بگەیەنین و پێی بڵێین ئەوەی کە هەموو جیهان دەیکا هیچی شێت نییە، هەر هەمووی ئەیەوێ خۆی بپارێزێ لە ڤایرەسێک کە مرۆڤایەتی ناناسێ و هەموو کەسێک دەیەوێ بکات بە خانەخوێی خۆی. بەڕێزان پابەندبوونمان بە ڕێنمایە تەندروستیەکان و پابەندبوونمان بە ڕێکارە تەندروستیەکان و پابەندبوونمان بەو ڕێکارە خۆپارێزیانەی کە هەن گەرەنتی تەندروستی و سەلامەتیمانە. هەموومان دەزانین خەڵکانێک هەن بەهۆی هاتنی ڤایرەسی کۆرۆناوە زەرەرمەند بووین و لە ڕووی بژێوی ژیانیشەوە تا ڕادەیەک کاریگەری لێکردووین، بەڵام پرسیارە گەورەکە ئەوەیە تەندروست باش بین یا برسی بین؟ ئایا هەموومان لە دۆخێکدا بین کە دڵنیاین دۆخی ئابووریمان باشتر دەبێ و دەگەڕینەوە دۆخی خۆی یان دڵنیا بین دڵنیا نەبین لەوەی کە ڤایرۆسێک لە لەشمانایە دەمانکوژێ یان دەمانهێڵێتەوە؟ لەبەر خاتری خۆمان نا، با لەبەر خاتری ئەوانەی کە خۆشمان دەوێن، لەبەر خاتری مناڵەکان و کەسوکارمان هەموومان خۆمان بە تەندروستییەکی باشەوە بهێڵینەوە و ئەو خۆشەویستییەی هەمانە بە دوورکەوتنەوە لێیان دەریببڕین. ڕێگاکانی پەیوەندیکردن و یەکتربینین زۆرن، تەنها ڕۆیشتن بۆ لای یەکتر نییە. دەتوانین لە هەموو ئەو ڕێگا تەکنەلۆژیانەی کە هەن بەکاریان بێنین. بەڕێزان کارمەندانی تەندروستی و هێزە ئەمنییەکان کوچە و کوچە و کۆڵان کۆڵان و گەڕەک گەڕەک دەگەڕێن بۆی کە کەسێک هەبێ گومانی لەسەر بێ، کەسانێک هەبن گومانیان لەسەر بێ بیاندۆزنەوە بۆی تەندروستی هەموو لایەکمان باش بن. بۆیە جێی خۆیەتی هەموو سات و کاتێک بڵێین سوپاس بۆ تۆ خوایە کە تاوەکو ئێستا باشمان هێناوە و سوپاس و دەستخۆشیمان بۆ کارمەندانی تەندروستی و هێزە ئەمنیەکان. سوپاس بۆ هەموو ئەوانەی کە لە هەر شوێنێکا دەیانەوێ یارمەتیدەری خەڵک بن و یارمەتیدەری دەزگا و فەرمانگە و دام و دەزگا حکومیەکان بن بۆی گەورەترین ئەداء پێشەش بکەن بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرەسی کۆرۆنا. ئەوەی لەم سنوورەدا زۆر بە گەرمی و زۆر بە قووڵی چۆتە ناو دۆخەکەوە دەزگای مرۆیی مامە کە دواتر ڕەنگە زانیاری زیاترمان دەست بکەوێت لەوەی کە چۆن هاوکار و پشتیوانی دەزگا و دامودەزگاکانن و هاوکاری خەڵکیش دەکەن و پرۆژەیەکی گەورەشیان بەڕێوەیە بۆی کە هاوکاری کەمدەرامەتان و هەژاران بکەن و ئەوانە بکەن کە لەم دۆخەدا ناتوانن بژێوی و قوتی ڕۆژانەیان پەیا بکەن. بەڕێزان گفتوگۆکەین لەسەر ڕووبەڕووبنەوەی ڤایرەسی کۆرۆنا و هەوڵەکان و هەوڵە زانستیە بەردەوامەکان و هەوڵە زانستیە تاقیگەیەکان بە میونداری بە میوانداری هەرێک لە بەڕێزان مازن فریا بەڕێوبەری هۆبەی تاقیگەکان لە سنووری پارێزگای سلێمانی کاک مازن زۆر بەخێر بێی و هەروەها مەمنون دەستتان خۆش پێشڕەو دەستتان. خدر ئیبراهیم بەڕێوبەری تەندروستی و سەلامەتی لە زانکۆی ڕاپەڕین کە لە ڕانیە و ڕاستەوخۆ لەگەڵمانە و هەروەها بەڕێز کامەران محەمەد مامۆستا لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و ماستەر لە مایکرۆبایۆلۆجی پزیشکی کە ئەویش ڕاستەوخۆ لە گەرمیانەوە لەگەڵمانە بێت سوپاس بۆ ئامادەبوونی هەموو لایەکتان کاک مازن ئەگەر لە بەڕێزتەوە دەست پێ بکەم ئەو دۆخەی کە هەیە چۆن پێناسەی بکەین ئەوەی کە ئێستا تێیداین بڵێین 100% دۆخە مەترسیەکەمان تێپەڕانووە و بەرەو ئازادبوون لە کۆیلایەتی کۆرۆنا دەچین یان بڵێین جارێ هێشتا کۆرۆنا ئەو سێبەر و تارماییە مەترسیەیە کە بەسەرمانەوە ماوە؟ زۆر سپاستان ئەکەین دەستخۆشی لێ ئەکەین بەڕاستی جەنابت ئەرکێکی زۆر گرنگ ڕوونەکەیتەوە بۆ ئەو خەڵکەی کە ترس ئەیان ترسێنی بۆی مەبەستێکت هەیە بۆی کە خەڵک پابند بێ بۆ ڕێنمانی کە وەزارەتی سەحە دەری کردو دەستخۆشیتان لێکەین و دەستی ماندوونیتان نەکوشین وەزعەکە ئێمە ناڵێین خراپە وەزعەکە باشە جێگرە بەڵام تا ئیستا ئەم جێگریە ناکاتەوەی کە ئێمە توانی بمان کۆنترۆڵی وەزعەکە بکەین بەردەوام ئەگە یعنی ئەوەی کە هاوکار بووە لەم ئیشەی ئێمە زیاتر هاوڵاتیان بووە ئێمە نین وەکو تەندروستی یعنی توانی بمان کۆنترۆڵی وەزعەکە بکەینەوە ئەوانن هاوکاری ئێمن هەتا بتوانین وەزعەکە بەرەو جێگری ببەین یاخود هەنگاوی تازە بنێین بۆی کە جێبەجێکردنی کاری تازەمان بکەین هەر ئەوانن هاوکاری ئێمن کاک ئارام گیان وەزعەکە بە شێوەیەک جێگریەکەی یانی بەو شێوە نییە کە ئێمە نەیان ترسین بڵێن ئیتر وەرنە دەرەوە کارەکانتان بە شێوەیەکی باش بکەن نا. ئەوەی کە هاوکاری ئێمە ئەکا هاوڵاتیانن، دووبارەیەکەینەوە سێبارەیەکەن ئەوان هاوکاری ئێمەن. هەوڵمان ناوە هەوڵی زۆرەین. ڕۆژانە خۆتەزانی ئەوەتانە کەیساتمان هەیە بەرکەوتەمان هەیە پۆزەتفمان هەیە. بەڵام مەترسیدارە هەر ئەترسین نەوەکو لە دەست دەرچێت لە کۆنتڕۆڵی ئێمە دەرچێت. خۆشبەختانە کە ئەو ڕێنمایانە بە خەڵک ئەڵێن ئێمە دەستخۆشیان لێکەین یانی چۆن ئەڵیت هەناسەیەکمان نێنێ توانایەکمان نێنێ قوتێکمان نێنێ کە زیاتر هەوڵ بین لە ئیشەکانی خۆمانە کاک ئارام گیان جێگای دەستخۆشیە بۆ شاری سلێمانی بە تایبەتی کە بەردەوام ئەو ڕێنمایانە و ئەو پابەندبوونەیان دڵسۆزی خۆیانە ڕاستە قەیرانێکە قەیران ئینسان سەبر و تەحەمولی نەماوە یانی هەر حەزەکات بێتە دەرەوە کار و کاسپی بکا ئیمکانیاتەکانی کەمە بەڵام دۆخەکە وای لێهاتووە ئێمە تەندروستی ئەوانمان زیاتر بەلاوە مەبەستە ئیشاڵا ئەمەش تێپەڕ ئەبێت و ئەو خەمەی کە هەمانە ئیستا ئەوش نامێنێ ئیشاڵا. ئیشاڵا زۆر سوپاست دەکەم ئەمەوێ بچمە لای مامۆستا کامەران لە کەلار ماستەری هەیە لە مایکرۆبایۆلۆجی پزیشکی مامۆستا کامەران دەمەوێ بپرسم تاوەکو ئێستا خەڵکانێک هەن کەسانێک هەن لە ئاستی ڕۆشنبیری جیاواز لە ئاستی چینی کۆمەڵگە جیاواز تاوەکو ئێستا نایانەوێ یان ناتوانن یان ڕێگە بە خۆیان نادەن قەناعەت بەوە بکەن کە ئەمە مەترسییەکی جددییە. تۆ دەتەوێت چی بڵێی بۆ بۆ ئەم ئەم بابەتە؟ بەڵێ سڵاو لە ئێوە و لە هەموو لایەک. بەڕاستی لە ئێستایا ئەوەی تا ئێستا پابەندی ڕێنمایەکان نەبووە بەڕاستی هەڵەیەکی زۆر گەورە ئەکا لەبەرئەوەی ئێمە لە ئێستایا داتاکان ئەوەمان پێ ئەڵێن کە شەرت نییە ئەوانەی کە تووش بوون بەتایبەت لە کوردستانا یانی ئەگەر بێی بە داتا وەریگری زۆربەی ئەوانەی کە لە ئێستایا تووش بوون بەم ڤایرەسە زیاتر ئەوانەن کە بەرکەوتەی ئەوانەن کە لە دەرەوە هاتوونەتەوە یا تووشبووەکان کە لە دەرەوە هاتوونەتەوە زیاتر 67% ی ئەوانەی کە لە کوردستانا تووش بوون ئەوانەن کە لە ڕێگەی بەرکەوتەوەکانەوە تووش بوون بۆیە ئەبێ ئەوانەی کە تا ئێستاکە نەیان پابەندی ڕێنمایەکان نەبوون ئەبێ پابەندی ڕێنمایەکان بن بەڕاستی چونکە ئەوەی ئێستا لە ئێستایا ئەکرێ ئەو ڕێنمایانەی کە وەزارەتی تەندروستی دەریئەکا و کەسانی پسپۆر لەم بوارانەیا پێمان ئەڵێن هەمووی لە بەرژەوەندی خۆمانە ئەبێ هەموومان بەڕاستی زۆر زۆر پابەندی ڕێنمایەکان بین لە ماڵەوە بتوانین خۆمان کەرەنتین بکەین کە حەتا بتوانین لە ماڵیشەوە لە ڕاستیا لە ماڵیشەوە ئەوەنە نزیک نەبینەوە لە یەکتری بۆی بتوانین بەڕاستی ئەم دۆخە ناهەموارە تێپەڕێنین چونکە لە ئێستایا تا ئێستاکەیش بەڕاستی کوردستان لە دۆخێکایە ناتوانین بڵێین لە ئێمە لە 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 ئەماناین تەواو تازە ترسمان نەماوە چونکە ئێمە لە لە مەرحەلەیەکاین ئێستا توانم پێی بڵێن مەرحەلەی stationary یانی لە خەتێکاین ئێمە جارێ وا ئەڕۆین پێویستەکا پێویستەکا ئێمە بەم شێوەیە باشتر پابەندی ڕێنمایەکانی تەندروستی بین بۆ ئەوەی بەرەو decline بەرەو خەتی خوارەوە بڕۆین بۆ ئەوەی ئەم بارە ناهەموارە تێپەڕێنین و بچینەوە باری ژیانی ئاسایی خۆمان و ان شاء اللە لە داهاتوویەکی نزیکا بتوانین ئەم بارە ناهەموارە تێپەڕێنین. زۆر سوپاست دەکەم کاک پێشڕەو خدر ئیبراهیم بەڕێوبەری تەندروستی و سەلامەتی لە زانکۆی ڕاپەڕین. کاک پێشڕەو دەمەوێت بزانم زانکۆی ڕاپەڕین ڕۆڵی چی بووە لە سنووری خۆیدا بۆ هەم بابەتی وشیاری هەم بابەتی زانستی یانی توانای زانکۆی ڕاپەڕی چی بووە بۆی کە خزمەت بە کۆمەڵگە بکا و ڕووبەڕووی ڤایرەسی کۆرۆنا دەست لە ناو دەست لەگەڵ فەرمانگە تەندروستیەکان و هێز و لایەنە ئەمنیەکان ڕووبەڕوو ببێتەوە؟ بەڵێ دەست خۆش سوپاس بۆ بەرنامەکەتان سڵاو و ڕێز بۆ بینەرانی بەڕێز لە سەرتادا دەمەوێت سوپاسی گەرمی تەندروستکاران بکەم لە سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان کە بەڕاستی ڕۆڵێکی زۆر گرنگ و کاریگەر دەگێڕن بۆ پاراستنی هاوڵاتیان و هێزە ئەمنیەکان وەزارەتی ناوخۆ لە پاڵیان بەڕاستی جێگەی تەقدیرن سوپاسیان دەکەین و وەزارەتی خوێندنی باڵاش شانبەشانی وەزارەتی تەندروستی خۆی بە پەرپرس زانیوە هەر لە سەرەتای دەرکەوتنی ئەم بارودۆخ و قەیرانەدا ئامادەیی ئەوەی هەبووە کە بێتە ساحەکەوە و چی بە وەزارەتی خوێندنی باڵا و زانکۆکان دەکرێ ئامادەیان هەبووە. ئێمە وەک زانکۆی ڕاپەڕین کە لە سەرەتادا هەستمان بەو مەترسیە کردووە، ئەمە ڤایرۆسێکی مەترسیدارە هەر لە سەرەتای مانگی دوانزەوە کە ئەم ڤایرۆسە دەرکەوت لە وڵاتی چین، وەک زانکۆی ڕاپەڕین ئەمە دەستمان کرد بە کار و چالاکی زانستی و بە سیمینار و سیمپۆزیۆم و. وۆرکشۆپ بۆ سەرجەم چین و توێژەکانی ناو زانکۆ هەتا بۆ دەرەوەی زانکۆش و دواتر لەگەڵ تەشەنەکردنی دۆخەکە و دوای ئەوەی کە ڤایرۆسەکە گواسترایەوە بۆ وڵاتانی تر و بەرەو ئەوە ڕۆشت کە بوو بە pandemic کە بوو پەتایەکی جیهانی کە لە ئێستادا بەداخەوە ژمارەی توشبوان نزیک دەبێتەوە لە 900 هەزار کەس. ئەمە لە سەرتاوە کە هەستمان بۆ مەترسیە کرد دەستمان کرد بە دروستکردنی هەستان بە دروستکردنی گروپێک لە کەسانی شارەزا و لایەنە پەیوەندیدارەکان لە ناو زانکۆمان و لایەنەکان وەکو کۆلیژی پەرستاری و وەکو کۆلیژی زانست بەڕێوەبەرایەتی تەندروستی و سەلامەتی زانکۆمان و بەڕێوەبەرایەتی ڕاگەیاندن و سەنتەری زمان و هەتا بەشێک لە خوێندکاران ئەمە گروپێکمان پێکهێنا زیاتر بە شێوەی ئۆنلاین پرسەکانمان تاوتوێ دەکرد و پاڵپشتی سەرۆکی زانکۆمان هەبوو بەردەوام ڕاگرەکانی بەشە زانستیەکان دەستمان کرد بە دراسەکردن و دراسەکردنی بابەتەکە و بە تایبەت هۆشارکردنەوەی خەڵک و بە تایبەتی خەڵکی ناوچەکەمان کە ژمارەیەکی زۆریان هەیە لەسەر ئاستی هەرێم نزیکی سەرووی 400 هەزار کەسە و زانکۆ ڕاپەڕین دیارە گرنگی زانکۆ ڕاپەڕین لەوەدا کە خزمەتی ئەو ناوچەیە بکە ئێمە لەو پرسەدا هەوڵمان داوە کە ئەو پەیامە بگەیەنین کە هاوڵاتیان هۆشیار بکەینەوە ڕاگەاندنی زانکۆمان بە تایبەت خستووەتە بواری ئەوەی کە خزمەتی هاوڵاتیان بکات بۆ بەرزکردنەوەی ئاستی هۆشیاری هاوڵاتیان و ئاگدارکردنەوەیان لە مەترسیەکە و بە هەموو شێوازێک و ئێمە دوا ئەوە هەستاوین بە چالاکی مەدانی کە هەزاران باشە مامۆستا پێشڕەو بە دڵنیایەوە دەگەڕێمەوە لات ئەوەی کە گرنگە بمەوێت لە قۆناغی داهاتوو لە پرسیاری داهاتوودا شی بکەینەوە هەوڵە زانستیەکانە مادەم کۆلێژی پزیشکی و پسپۆڕی پزیشکی هەبێ لە زانکۆکە پێویستە باسی ئەوەش بکەین کە هەوڵە زانستیەکان لە چ ئاستێکدان و توێژەران و مامۆستایانی زانکۆ لە زانکۆی ڕاپەڕین دەیانەوێت چی بکەن و چی پێشکەش بکەن و چیان پێویستە بۆی کە بیانەوێت بیکەن سوپاست دەکەم کاک مازن لە ماوەی ڕابردووە زانکۆی سلێمانی بە سپۆنسەری دەزگای مرۆیی مام مادەیەکیان بەرهەمهێنا یاخود مادەیەکیان دروست کردەوە کە هاوکار و پشتیوانە بۆ تاقیگەکانی ئێوە دەمەوێت باسی ئەوەم بۆ بکەی مادەکانتان بەکارهێناوە و ئایا هیچ تێستێک لەسەر ئەم مادانە کراوە کە هیچ گرفتێکی نەبێ؟ ئەمە ئەمە لایەنێکی بابەتەکە. لایەنێکی دیکەش ئەوەیە دەمەوێت بزانم ڕێکخراوی تەندروستی جیهانی WHO لە کوێی هەنگاو و کارەکانی ئێوەیە؟ پرسیاری یەکەمت، ئەو گیراوەی کە زانکۆی سلێمانی پێشکەشی کرد و هەستی بە مەسئولیەت کرد یای بە وەزارەتی تەندروستی و بەڕێوەبەرایەتی تەندروستی گشتی سلێمانی و ئێمە بەشی تاقیکان وەرمان گرت و دوای ئەوەی کە لە ڕێی ئەو زانکۆیە پێشکەش کرا و هەست بە مەسئولیەتیان کرد، پاشان هاتین چێکمان کردەوە، چونکە لە پێشەوە quality control ی بۆ نەکرابوو، ئێمە وەکو تاقیگەکان تیمێکمان دانا لای خۆمان، هاتین تێستی ئەو مادانەمان کردەوە بزانین تا چەند کارەکەن، خۆشبەختانە یەعنی دڵخۆش بوو بەلای ئێمە زۆریش ئیشەکانی زۆر باش بوو، دڵنیا بووین لە ئەنجامەکانی، پاشان خستمانە پرۆسەی کارکردنەوە، حالیەن ئەو VTM ی کە ئیستە بەکارێنین چ لە عەلی ناجیە لەو مەڵبەندی تەروسی عەلی ناجی و یا ئەوانەی کە ئەنێرین بۆ دەرەوە چ ڕانیەیە یاخود بەشەکانی کە هەڵەبجەی شەهیدە کەلارە لەو VTM انەمان ناونەتێ چونکە دڵنیا بووین لە ئەنجامەکانی. واتە ئەو VTM ی کە لە زانکۆی سلێمانی بەرهەم هات بە سپۆنسەری ڕێکخراوی مرۆیی مام ئێستا لە تاقیگەکانی ئێوە و دەرەوەی سلێمانیش بەکارئەهێنرێت. بەکارێنین و ئەنجاماکانیشی زۆر مەقبولە و زۆر دڵخۆشکەرەیە و ئیشەکانیشی زۆر باشە. پێشتر ترسێکی زۆرمان لێ نیشابوو، خۆتەزانی بەهۆی ئەم قەیرانەی کە لە چواردەورمانەوە دروست بووە نەمانەتوانی بیێنین و هەوڵێکی زۆریشمان ناوە هەر نەمانتوانی، بەڵام دوای ئەوەی کە کەمیەتێکی باشمان ئێمە هەمان بوو پێشتر نزیکەی دوو سێ هەزارێکمان هەبوو لە ڕێی WHO پێشکەشی کردبوو بە هەرێمی کوردستان و بە تایبەتی بەشی سنووری سلەیمانی ئەمانە بەکارمان هێنا نەمانتوانی ینی بەردەوام کەمیەتەکە کەم بوو فەحسەکانیش ئەنجا شیکاریەکانی زۆر بوون و تاقیشمان کردەوە وردە وردە بەرەو کەمبوونەوەی ئەو مادانە بوو ترسێکی خستبووە دڵمانەوە پاشان کە زانکۆی سلێمانی ئەم هەڵوێستەی هەبوو زۆر دڵخۆشکەرە بوو و سپاس بۆ خوا ئیستا بەکارێنین ئەنجامەکانیشی باشە. بەردەوام ئەبن؟ بەردەوام ئەبن و ئاگاداریان کردوینەتەوە بەردەوام من پەیوەندیم هەیە لەگەڵیانا کە وەعدیان ناوە بە بە یارمەتی دەزگای مرۆیی مام کە بەردەوام چیان بوێت بۆیان بڕەخسێنن و ئاسانکاریان بۆ بکەن و ئەو مادە خامانەی کە پێویست دەکات بۆیان تەرخان کەن و ئەوانیش بێن ئەنجامی بەن و. پێشکەشی کەن بە ئێمە. باشە بەدەر لەوەی کە دەزگای مرۆیی مام لەوێ لە لەوێ سپۆنسەری بەرهەمهێنانی کارەکانی VTM کردووە. ی کردووە بۆ تاقیگەکان بۆ ئێوە چ چ هاوکاریەکی کردووە؟ هاوکارمانن یانی بەردەوام هەتا لەو ماوەیە هاوکاریەکی زۆر باشی پێشکەشی بە ئێمە کرد وەکو وەفان بۆ ئەو کەسانەی کە کارەکانیان کردووە و یانی بۆی هەست بە ئێمە شەرت نییە بەس بیر لەوە بکەینەوە بیر لەوە کەینەوە ناحیەی مەعنەوی کێ پشتگیریمان ئەکات ڕاستە. و هەندێکیش هەیە حەزەکا مادیەنیش هاوکاریمان کا ئەمە پێی ناو ئێمە ناومان ناوە هەدیە و وەکو یارمەتیەک بۆ ئەو خۆبەخشانە وەکو ئەو یارمەتیەک بۆ ئەو پزیشکە بەڕێزانە کە لە پێشی پێشەوەی جەنگەکەن یانی چونکە ئەوان ئەگرێتەوە زیاتر گرنگە وایە. ئێمە دەستخۆشیان لێکەین و هیوادارین ئەو جۆرە ڕێکخراوانە زۆر ببن لە کوردستانا بۆی هەست بە ئاستی مەسولیەت بکەن چونکە حکومەت بە تەنیا ناتوانێت ئەم قەیرانانە تێپەڕکات، شتەکە ئاسایی نییە، قورسە، بار قورسییەکە بەسەر هەموومانەوە، بە هاوکاری هەموومان و شاری سلێمانی ئەو هەڵوێستە جوامێرانەی بە بەردەوامی تیایە، خەڵکانێکی زۆر بەردەوام پەیوەندیم پێوەکەن چیتان ئەوێت چیتان بۆ بکەین، ئێمە سپاسیان ئەکەین، نمونەیان زۆر بێت، ئەو هاوکاریانەیان قەت لەبەر چاو ناگرین، ئیشاڵڵا زروفێکی وا بێتە پێشەوە کە ئێمەش بتوانین تەعویزی ئەو حاڵەتانەیان بۆ بکەینەوە و زۆر تەندروستی لە هەوڵێکی ئەوەیا بێت زیاتر خزمەتیان پێ ئێوە بگەین. لە ڕابردوو و ئێستا و داهاتووشدا هەر تەعویزی ئێمە ئەکەن و چونکە تەندروستیمان ئەپارێزن بەڕاستی ئەوە لە هەمووی گرنگترە. ڕێکخراوی WHO هاوکارتانە لەسەر بابەتی دروستکردنی مادەی VTM هیچ گفتوگۆتان کردووە لەگەڵیانا؟ ڕێکخراوی WHO زۆر هاوکارمان بوو لە پێش ئەوەی کە ئەزەماتەکان دروست بێت چونکە توانی VTM ێکی باشمان بۆ بێنێت ئەوەی کە بەکاریش هێنین هەتا ئێستاش کەمیەتێکی کەممان ماوەتەوەی نەکەی ئەوان بۆ بەکارمان هێناوە بەڵام خۆشبەختانە هەر هاوکاری ئەوە نییە تۆ بڵێین مادە مادە و باتێ مەگەر یاخود لە ڕووی پارە و باتێ زانستیەوە. لە ڕووی زانستیەوە زۆر وۆرکشۆپمان بۆ کاتەوە سیمیناراتمان بۆ کاتەوە کەسانێک هەن پەیوەندیان هەیە بە WHO وە کەسانێکن نزیکن لە ئێمەوە لە سەحەوە بەردەوام هاوکارمانن update ی تازەمان ئێنێ ڕێنمایی تازەمان بۆ ئێنن ئەمە خۆی لە خۆیا هاوکاریەکە زۆر باشترە لە هاوکاری مادی ڕێنماییمان ئێنێ بۆی کەمترین بەرکەوتە هەبێ ڕێنماییمان ئێنێ پلانی تازەمان چی بێ بۆ جێبەجێکردنی هەنگاوی تازە یانی ئەمە خۆشبەختانە کەسانێکی زۆر باش هەن لەو ڕێکخراوی WHO یە کە هەماهەنگن لەگەڵ بەڕێوبەرایەتی گشتی تەندروستی بەردەوام لە کۆبوونەوەکانمانە تەواجدیان هەیە ئێمە training مان هێنێ ڕۆژانە ئەگەر پێویست کات و ئێمە داوا داوای بکەین و خۆشیان ئەگەر مەجالیان هەبێ و توانایان هەبێ لەو ماوەیە چەند جارێ training یان کردەوە لە هەولێر ڕاهێنان ترین دەکەن ڕا بەڵێ. بەڵێ ترین ڕاهێنانمان بۆ کراوەتەوە چ لە سلێمانی چ لە هەولێر زۆر باش. سپاسیان ئەکەین دەست خۆشیان لێ ئەکەین. دەستت خۆش بێ. ئەچمە لای مامۆستا کامەران. مامۆستا ئێوە لە پەیمانگای تەکنیکی کەلار کە سەر بە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانییە مامۆستان و لە لە بیدایەتی دروستبوونی بابەتی ڤایرەسی کۆرۆنا و تەشەنەسەندنی و تاوەکو چەند ڕۆژی ڕابردووش ئەوەندەی ئاگادار بووین ئێوە کارتان دەکرد لە تاقیگەکانتانا ئەو کارانی کە ئێوە دەتانویست بیکەن و ئەو تاقی ئەو تاقیکردنەوە زانستیانە یاخود ئەو بەکارهێنانە زانستیانەی کە دەتانویست بیکەن لە تاقیکانی پەیمانگای تەکنیکی کەلارا چین و پێویستان بە چیە بۆی کە ئەنجامتان هەبێ بەڕاستی؟ بەڵێ ئێمە هەر لە لە سەرەتای درککردنمان بەوەی کە ئەم پەتایە بێتە پەتایەکی جیهانی، بەڕاستی بە هەوڵی زاتی خۆمان و بە پاڵپشتی بەڕێز سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بەڕێز دکتۆر ئالان فەرەیدوون و لەگەڵ بەڕێز دکتۆر چیا ڕاگری پەیمانگای تەکنیک کەلار لە ڕێگەی کەناڵەکانی خۆمانەوە هەوڵماندا توانیمان ئەو شتانەی کە پێویستە بۆ بۆ ناسینەوە یا ناسینەوە یا فەحسکردنی ئەم ڤایرەسە توانیمان لە وڵاتانی دەرەوە بە دەستی بێنین بەڵام کەمێک کاتی پێویست بوو تا گەیشتە دەستمان خۆشبەختانە کە شتەکان گەیشتە دەستمان لە ماوەیەکی کورتدا بە هەماهەنگی لەگەڵ تاقیگەی نەخۆشخانەی گشتی کەلار توانیمان یارمەتیەکی باشیان بدەین لە فەحسکردنی کەرەنتینەکانی ناو کەلار، ئەوانەی کە کەرەنتین کرابوون لە وڵاتی ئێران و وڵاتانی دەرەوە هاتبوونەوە، توانیمان لە step ی یەکەما لە ماوەی یەک شەوا 151 فەحس بکەین بۆ ئەو کەسانەی کە هاتبوونەوە و خۆشبەختانە هەمووی negative دەرچوو و دوای ئەوەش ئێمە موختەبەرەکانمان بە شێوەیەکی عام هەمووی کراوە بووە بە بۆ نەخۆشخانەی گشتی کەلار هەرچیەکیان پێویست بووە ئێمە درێغیمان نەکردووە لە ڕووی پسپۆریەوە لە ڕووی کەسەکانمانەوە کەسە تەکنیکیەکانمانەوە لە ڕووی موختەبەرەکانمەوە هەموومان ئامادە بووین چ کاتێ شتێکیان پێویست بووە ئێمە لەگەڵیانە بووین و واتە. خۆشبەختانە دوێنێ دوای ئەوەی توانیمان هەموو پێکهاتەکانی مادەی VTM پەیا بکەین. هەمووی تەبعەن خۆمان هەنێکی باشمان هەبوو تەنها یەک دا یەکێ لە باشە مادەکان. مامۆستا کەواتە بەپێی قسەکان بێ ئێوە لەگەڵ تاقیگەی کەلار کە سەر بە فەرمانگەی تەندروستیە هەماهەنگیتان هەیە و کادرەکانی ئێوە وەکو پەیمانگا ئەوانەی کە پسپۆڕیتان هەیە لە بواری شیکردنەوە بەڵێ و ئەوانەدا بەڵێ. بەتایبەتی بەڕێزتان کە ماستەرەکەتان لە مایکرۆبایۆلۆجی پزیشکیایە هەماهەنگیتان هەیە و بەیەکەوە کارەکەن ئەوە خاڵێکی زۆر بەڵێ گرنگە هەر لە بمەوێ ڕوونی سەرەتاوە بکەیتەوە لە ڕاستی. سەرەتامەوە ئێمە بەردەوام بووین لەگەڵیانە لەگەڵ بەڕێز مامۆستا حەسەن کە هەمان پسپۆریمان هەیە توانیمان یارمەتیدەرێکی باش بین لە گەڵ جەماعەتی موختەبەری ئەوێ و وەکو وتم من دوێنێ خۆشبەختانە توانیمان مادەکانی مادەی VTM پەیا کەین لەگەڵ پۆلێک لە مامۆستاکانی پەیمانگای تەکنیک کەلا لە بواری بایۆلۆجی و کیمیا یارمەتیەکی باش وەکو وتم یەکێ لە مادەکانمان پێویست بوو بەڕاستی بە سوپاسەوە لەلایەن سەنتەری توێژینەوەی زانکۆی چەرموو دابینیان کرد بۆمان دوێنێ شەو توانیمان بڕێکی باش لە مادەی VTM پەیا VTM دروست بکەین و ئا واتە وەکو بەشێکیمان پەیمانگای ڕەوانەی تەکنیکی کەلاریش مادەی VTM تان دروست کردووە؟ بەڵێ دروستمان کردووە لە تاقیگەکانی ناو پەیمانگای تەکنیکی کەلار کاک مازن دروستمان ئەوانیش کردووە لەوێ و مادەی VTM یان بەرهەم بەشێکیمان هێنا و ڕەوانەی پێشکەشی تاقیگەی کەلاری دەکەن دواتر ئەمەوێ هاوکارەکانی ئێوەش بۆ تاقیگانی دەرەوەی شار بزانم بەڵام ئەوەش با باش. بخرێتە سەر خەرمان بەرەکەتی بەڵێ. زانکۆکان دەستان خۆش بێ سوپاستەکەم کاک کامەران دەگەڕێمەوە لات بە دڵنیاییەوە دەمەوێ کاتەکەت تەقریبەن بە یەکسانی دابەش بکەم بچمەوە لای کاک پێشڕەو کاک پێشڕەو لە زانکۆی سلێمانی مادەی VTM بەرهەم هاتووە و پێشکەشی تاقیگەی ناوەندی سەر بە فەرمانگەی تەندروستی سلێمانی کراوە لە پەیمانگای تەکنیکی کەلار بە خۆشحاڵیەوە لەوێ VTM دروست کراوە دراوە بە دەدرێت بە تاقیگەی کەلار بۆی کە کارەکانیان باشتر بڕوا لە ڕووی زانستیەوە لە ڕاپەڕین لە چ ئاستێکداین و زانکۆی ڕاپەڕین چی کردووە؟ چی لە بەرنامەیا هەیە بیکەن؟ بەڵێ دەست خۆش بێ دیار بەڵێ دیارە توانای زانکۆی سلێمانی بە دڵنیاییەوە فراوانترە لە زانکۆکانی تر بە حکومی ئەوەی کە زانکۆی دایکە من خۆشم بە شانەزیەوە دەرچووی ئەو زانکۆیەم بە دڵنیایەوە زانکۆی ڕاپەڕین بێ هەوڵ نەبووە توێژینەوەی زانستی ئەنجام داوە ئێستا گەر بۆت باسی توێژینەوەکەم لەلایەن دوو مامۆستایی زانکۆمانەوە ئەنجام دراوە توێژینەوەیەکە لەلایەن مامۆستایەکی کۆلێژی پەرستاری و مامۆستایەکی کۆلێژی زانست ئەنجام دراوە بۆ بەرزکردنەوەی ئاستی بۆ بەرزکردنەوەی سیستەمی تەندروستی لەشی مرۆڤ توێژینەوەیەکی زۆر باشە و مناقەشەی زانستی و عیلمی بۆ کراوە بە هاوبەشی لە نێوان زانکۆی ڕاپەڕن و زانکۆی سلێمانی ئەم توێژینەوە توێژینەوەیەکی بەرهەمدار دەبێت بە دڵنیاییەوە لە ئێستادا دەرەنجامەکانی دەرکەوتون کە توێژینەوەیەکی باشە و بە یاداشتێک دراوە بە وەزارەتی خوێندنی باڵا و دواتر بە یاداشتێک دەدرێت بە وەزارەتی تەندروستی ئەوە کێکە لەو توێژینەوانەی کە بەرهەمی باشی دەبێت لەبەرئەوەی لەسەر سی نەخۆشیش تاقی کراوەتەوە pre-test واتە پشکنینی پێشوەختی بۆ کەسەکان کراوە و دوای ئەوەی کە مادەکە بەکارهێنراوە بۆ نەخۆشەکان دەرەنجامەکان گۆڕاون سیستەمی بەرگریان بەهێز بووە ئەوە یەکێکە لە تاقیکردنەوە باشەکان و بەردەوامیش تاقیکردنەوەی بەردەوامیش توێژینەوەی تریان لەبەردەستە مامۆستایان من خۆم لەگەڵ یەک دوو مامۆستای تر و مامۆستایەکی زانکۆی سەلاحەدین توێژینەوەیەکی زۆر باشمان لەبەردەستە تا ئێستا ئیشی لەسەر دەکەین و سەبارەت بە کار و چالاکیەکانی توێژینەکەی ئێوە ترمان لە چ ئێمە بوارێکە ئەوەی کە خۆتی تیای؟ هەستاوین بە دروستکردنی هەستاوە هەستاوین بە دروستکردنی چەند ڕێبەرێک کاک پێشڕەو ئەو توێژینەوەی کە خۆتی ڕێبەرێک تیای بۆ چۆنیەتی تایبەتە بە چی ناسین و و بەڵێ کار لەسەر چی دەکەن لەگەڵ توێژەرەکانی هاوکارت تکایە ئەومان بۆ بەڵێ ڕوونکەیتەوە سوپاست دەکەین. بەڵێ ئەم لەگەڵ مامۆستاکی زانکۆی سەلاحەدین و مامۆستاکی تریش هاوکارن لێرە من زیاتر ئیش لەسەر ئەوە دەکەین کە ئەو خوێنکارانەی کە لە ئێران گەڕاونەتەوە لە وڵاتی ئێران دەخوێنن گەڕاونەتەوە هەرێمی کوردستان ماوەی دوو هەفتە لە کەرەنتینەکان بوون بە دڵنیایەوە ئەو کاتی کە ئەوان لە وڵاتی ئێران بوون ڤایرۆسەکە بڵاو بۆتەوە بۆچی ئەم خوێنکارانە تووشی ڤایرۆسەکە نەبووین دین لە کۆمەڵێک شت دەکۆڵینەوە بزانین هۆکارەکان چین کە ئەم خوێندکارانە لە هەمان کاتدا لە ناو کۆمەڵێک خەڵک بوونە کە بەرکەوتەی ئەو ڤایرۆسە بوونە بەڵام ئەوان سەلامەت دەرچوونە بە حوکمی ئەوەی کە گەڕانەوە و لێرە ئێمە کەرەنتینەمان کردن و نیشانەکانیان لێ دەرنەکەوتووە دواتر پشکنینمان بۆ کردن ئەم خوێندکارانە سەلامەت دەرچوون دا ئێمە توێژینەوەکانمان زیاتر لەسەر ئەو خوێندکارانەیە لە کۆمەڵێک هۆکار دەکۆڵینەوە بزانین چۆن چۆنی ئەوانە کە لە نێو کۆمەڵی خەڵک بوون کە هەڵگری ڤایرۆسەکە بوون ئەوانە سەلامەت دەرچوون و ئەو توێژینەوەی تر کە باسم کرد توێژینەوەیەکی بەرهەمدار دەبێت بە دڵناییەوە و ئێمە چەند ڕێبەرێکمان نووسیوە سەبارەت بە ناسینی ڤایرۆسی کۆرۆنا و چۆنێتی خۆپاراستن و ئەوان ئەو ڕێبەرێکی ترمان نووسیوە سەبارەت بە پۆ چۆنێتی پۆشینی جلوبەرگی پارێزبەندی بۆ کارمەندانی تەندروستی و ڕێبەری تریشمان نووسیوە لەمە بێ چوار ڕێبەر بڵاوکراوەتەوە هەتا ئێستا. بەڵێ. زۆر سپاست دەکەم دەست خۆش کاک مازن. ئەگەر چالاکی زانستی تریشمان لەبەر دەستە و ئیشی لەسەر دەکەین بەڵێ. دەست خۆش کاک مازن ئەگەڕێمەوە لای جەنابتان ئەوە هەواڵێکی خۆش بوو لە کەلاریش وانیە؟ بۆ ئێوە تا چەند هاوکارە بێ؟ زۆر هاوکارمانە بێ ئەوە دڵخۆشکەرەیە بۆ ئێمە کە هەموو ئەو شوێنانە هەوڵی خۆیان هێن بۆ دروستکردنی ئەو مادە کە ئیستا زۆر گرنگە لە کارەکانمانە یانی بەشێک لە ئەرکەکانی ئێمە کەمتر ئەبێتەوە و هاوکارێکی زۆر باش ئەبێ دەست خۆشیان لێکەین ان شاء اللە بەشەکانی کەش وەکو ڕاپەڕین و چەمچەماڵ و نەخۆشخانەی هەڵەبجەی شەهیدش ئەوانیش لە هەوڵابن و ئەم مادانە وردە وردە دروستیەکەن و هاوکاری ئیشەکانیان ئەبن. باشە ئێستا لە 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 پشکنینەکانتان لە سنووری پارێزگای سلێمانی گەیشتوون بە کوێ چ فیئەیەک پشکنین دەکەن و چۆن چوونەتە نێو گەڕەک و کۆڵانەکانەوە توانیوتانە ئەمە بکەن؟ خۆی پشکنینەکانمان کاک ئارام ئیستە تۆزێ دۆخەکە وا ئەخوازێت کەمتر هەوڵمان ناوە بگەڕین بەسەر شوێنەکانا لە ئایندەیەکی زۆر نزیکا پرۆگرامی وامان داناوە بەرنامەیەکی وامان داناوە پشکینینێکی مەسحێکی عامی هەموو شاری سلیمانی بکەین بە چواردەوریشیەوە وەکو هاوکاریەک بۆ هەموو ئەو فیئاتانە بۆی بتوانین لەم دۆخە بچینە دۆخێکی کەوە چونکە ئەم دۆخە هەروا نامێنێتەوە ئەبێ گۆڕانکاریەکی بەسەرا بێت هەر بەم شێوەیە نامێنێتەوە و خۆشحاڵانە لەگەڵ ئەوەشا کە هەوڵی ئەوەمان ناوە بەردەوام تیمەکانی خۆمان و بە تەنسیق لەگەڵ نەخۆشخانەی هیوایە لەگەڵ ئەوەی کە ئێمە هەوڵمان ناوە ئەم مەسحاتانە بکەین ماوەیەک لەمەوە پێش تەقریبەن یەک دوو ڕۆژ لەمەوە پێش سەردانێکی عەلوەکەمان کرد بازاڕەکەی کە هەموو ئەو میوە و میواتانەی کە ئەچێتەوە سنووری بازاڕەکانی سلێمانیەوە و تەوزیع ئەکرێت نسبەتێکی زۆر باشمان خەڵک هەڵبژارد ئەوانەی کە کۆنتاکتی موباشریان هەیە وەکو مەتعەمەکان چایخانەکان وەی کۆنتاکتیان و بەشێکیش لەوانە کە هاوردەی بەرهەمێ خواردن و خۆراک و میوەهات هێنن لە جنوبەوە و هەندێکیش لەوانەی کە بەرکەوتەیان هەبووە پێشتر لەگەڵ ئێرانیەکانە ئەمانە هەموومان سامپڵمان لێ وەرگرتوون و خۆشبەختانە بردوومانە بۆ تاقیگان، تاقیگان ئەنجامەکەشی دوای 24 سەعات دەرچوو هەمووی بە نێگەتیڤی. زۆر دڵخۆش بووین ئێمە بەو ئەنجامە، چونکە ئەمانە سەرچاوەیەکی زۆر خەتەر بوو بۆ ئێمە گەر خوا نەخواستە لەوێ کەسانێک بوونایە هەڵگری ئەم ڤایرۆسە بوونایە ئەبوایە دامان خستایە بەو شێوەیە کەس کاری نەکردایە، سپاس بۆ خوا شتەکان زۆر بە باشی هاتنە پێشەوە. باشە ئەمە لە سەنتەری شار، تاقیگەمان لە دەرەوەی پارێزگای سلێمانی لە کوێ هەیە؟ سلێمانی چۆن هاوکاری ئەم تاقیگانە ئەبێت؟ ئێمە دەستخۆشی لە هەموو ئەو تاقیگانە ئەکەین کە لە دەرەوەی سنووری سلێمانییە. تاقیگەمان هەیە لە چەمچەماڵ، خۆشبەختانە تاقیگەیەکی زۆر باشیان کردووەتەوە، نموونەیی و لە. واتە لەوێش فەحسی کۆرۆنا دەکرێ؟ بۆ تەشخیسی کۆرۆنا هاوکارێکی زۆر باشی ئێمە ئەبن. ئەو کەسانەی کە سەرپەرشتی ئیشەکە ئەکەن پسپۆڕێکی زۆر باشن، پرۆفیشناڵ لە ئیشەکانی خۆیانە. یەکێک لەوانە کە کاک ئیسماعیلە، سەرپەرشتیاری ئەو تاقیگانەیە، مەسئولی موختەبەری مەرکەزییە لەوێ، بەردەوام پەیوەندی هەیە لەگەڵ منا. ئەمە بەشی چەمچەماڵ کە ڕاپەڕینەکە. لەو لاوە کەلارمان هەیە، عەینە شت تاقیگەیەکی نموونەیی و چەند ماوەیە لەمەو پێشیش کاریان کردبوو، بەس ئامێری زۆر تازەتریان بە دەست گەشتووە، ئامێرێکی سەردەمانەیە، ئەتوانن پشکنینی زۆر باشتر بن و لە هەمان کاتە هەڵەبجەش بە هەمان شێوە. ئێمە هەستاین پاش ئەوەی کە ئەمان ئەم تاقیگانەیان دروست کرد، نەخۆشخانەی هیوا بە خۆشحاڵییەوە کۆمەڵێک کادری زۆر باشی تیایە، پسپۆری تیا بووە، ئامادەیی خۆیان دەربڕیوە کە ئەمانە هەموویان ڕاهێنان بۆ ئەو تیمانە بکەن کە لە چواردەوری خۆمانە. ئەمە زۆر دڵخۆشە لە ئیستایا کاک ئارام، یانی هەموو هەڵست بە مەسئولیەت ئەکەن. لە کاتێکا تۆ تاقیگەیە دروست ئەکەیت و لەو لاشەوە کۆمەڵێک خەڵکی کە یەتە پێشەوە ئاگاداری بەڕێوەبەرایەتی هۆبەی تاقیگەکان ئەکا، ئاگاداری بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی ئەکاتەوە ئەڵێ ئێمە ئامادەین training یان بۆ پێ بکەین پێش ئەوەی دەست بە ئیشەکانیان بکەن بۆی کارێکی نمونەیی بکەن بیگەیەنن بەو چواردەورەی خۆیانە ئەمە خزمەتێکی زۆر باشە ئێمە سپاسی هاوڵاتیان ئەکەین ئەگەر هاوکارمان بن بۆی ئێمەش ئیشەکانمان زۆر بەرەو پێشی بڕوا لە لە ئایندەیەکی زۆر نزیک کاری زۆر باشتریش ئەکرێت خزمەتی زیاتریان ئەکەین بەڵام پابەند بن بەو ڕێنمایانەی کە تەندروستی بۆیان داناوە. دەستت خۆش بێ مامۆستا کامەران هێندە هەواڵەکە یانی خۆش بوو بەلای من و کاک مازنیشەوە بەڕاستیەوە دڵنیام ئەوانی کە بە ویژدان بن دڵخۆشن بەوەی کە زانکۆیەک یا پەیمانگایەک لە کەلار پەیمانگای تەکنیکی کەلار دەتوانێ ئەم مادەیە بەرهەم بێنێ و هاوکاریکی گەورەی دامودەزگا تەندروستیەکان بکا ڕێژەی بەرهەمهێنان چۆنە تا چەند بەردەوام ئەبن پێویستان بە چیە بۆی بەردەوام بن لە بەرهەمهێنانی مادەی VTM ئەمە لە لایەک لە لایەکی تر هەنگاوی داهاتووتان چی ئەبێت؟ بەڵێ ئێمە لە ئێستا لە ئێستایا توانیمانە نزیکەی بۆ 800 نەخۆ نمونە مادەی VTM ئامادە بکەین زۆر باش. و لە ڕاستیشا ئەو مادانەی پێکهاتەکانی مادەی VTM تەنها یەک شتێکمان نوقسانە ئەویش بە خۆشحاڵیەوە دەزگای. خێرخوازی مام هاتووەتە سەر خەت و بۆمان بە زووترین کات هەوڵەدا بۆمان پەیا کا بۆ ئەوەی بتوانین ئێمە نسبەیەکی زۆر زیاتر دروست بکەین ئەگەر بتوانین بەس ئەو مادەیە بگاتە دەستمان ئەتوانین ئەوەندە نسبە دروست کەین بۆ هەموو شوێنێکی بنێرین مەبەستم لە کوردستانی خۆمانە ئەو کێشەیە حل کەین کە کێشەی ڤی تی ئێم و کە ئێستا لە کوردستانە کێشەیەکی گەورەیە و بە ئاسانی دەست ناکەوێت. باشە قۆناغی داهاتووی تاقیگەکانی ئێوە لە پەیمانگا دەتانەوێت چی بکەن؟ دەتانەوێت چ توێژینەوە؟ بەڕاستی باسی توێژینەوەم بۆ بکە مامۆستا، توێژینەوە دەکرێت، تیم هەیە ئامادەیی دەربڕیبێ بۆ توێژینەوە، ئێوە لەگەڵ تەندروستی کەلار گەرمیانە چ هەنگاوێک دەنێن بۆ ئەنجامدانی توێژینەوەی زانستی؟ ئەوەی کە لە دنیای ئێستا زۆر چاوی لەسەرە ئەوەیە کە ئەم ڤایرۆسە باشتر بناسین کە کاک مازن هێشتا زۆر زۆر باشی ناناسین بەڕاستی چۆن باشتر بیناس چی هەیە لەو بوارەوە بە تایبەتی کە وەزارەتی خوێندنی باڵا خۆی فەندێکی گەورەی ڕاگەیاندووە یعنی زانیاری هەیە کە پارەکەش پارێکی باشە دەتوانرێت توێژینەوەی ئاست بەرزی پێ ئەنجام بدرێ. بەڵێ ئێمە ئێستا پسپۆرانی بواری مایکرۆبایلۆجی لە کەلارە تەقریبەن دەستمان تێکەڵ کردووە چەند پرۆپۆزەڵێکمان ئامادە کردووە لە ڕاستیا بەحسیشمان کردووە بەڵام بەشێ بەحسی review مان کردووە لە مەجالی ئەم ڤایرەسە و تەقدیمیشمان کردووە بۆ journal ە ئاست بەرزەکانی جیهان و لە داهاتووشا پرۆپۆزەڵمان ئامادە کردووە بۆ ئەوەی بتوانین هەرچەنە لە ئێستا تاوەکو ئێستا لە کور لە کەلاری ئێمەیا هیچ حاڵەتێکی positive نییە کە ئەمە حاڵەتێکی ئەمە ئەمە جێی دەستخۆشییە یا با بڵێین خۆشحاڵییە ئەگەر ئەگەر حاڵەتی positive هەبێ ئێمە لە ڕاستیا پرۆپۆزەڵمان ئامادە ئامادەیە و خۆمان ئامادە کردووە و ئیشی تەواوی لەسەر بکەین لەسەر پێکهاتەی ئەم ڤایرەسە لەسەر چۆنێتی یانی بازی حاڵەتی ئەم ڤایرەسە کە لە ئێستایە تا ئێستاکە لەلایەن توێژەران پرسیارە کە تا ئێستا تەواو وەڵامی تەواوی نیە ئێمە خۆمان ئامادە کردووە بۆ ئەوەی لە داهاتووە ئەگەر حاڵەتی positive هەبێ کە ان شاء اللە نابێ هەبوو ئێمە خۆمان ئامادە کردووە بۆ ئەوەی بتوانین توێژینەوەی تەواو لەسەر ڤایرەسەکە بکەین. زۆر باشە مامۆستا پێشڕەو بەڕێزتان باستان لەوە کرد کە ئەو توێژینەوانی کە هەن توێژینەوەی گرنگن و پێشکەشکان کردوون بۆی کە توێژینەوەی باشتر و یعنی جوابدانەوە و کردنەوەی قفلی گەورەتری لەسەر ڤایرەسی کۆرۆنا بدۆزنەوە بهێننە ئاراوە دەمەوێت بزانم هەنگاوەکانی داهاتوو لە زانکۆی ڕاپەڕین و ئەو پلانی لە بەردەستانایە هەم بۆ هەمانگی لەگەڵ لایەنی تەندروستی و فەرمانگە تەندروستیەکان لەوێ هەم بۆ ئەوەی کە وەکو خۆتان وەکو زانکۆ دەتانەوێت هەنگاوی بۆ بنێن؟ بەڵێ کاک ئارام وەکو دەزانین کە لە سەر ئاستی جیهان ئیش بە دەرەنجامەکانی توێژینەوەکان دەکرێت بەڕاستی توێژینەوە زۆر گرنگە هەرچەندە لە وڵاتی ئێمە توێژینەوە نەبۆتە ئەو بابەتێک کە گرنگیەکی یەکجار زۆری پێ بدرێت و و ئیش بە دەرەنجامەکانی بکرێت لەبەرئەوەی دەبینین لە زانکۆکان ساڵانە توێژینەوەی زۆر دەکرێن. بەڵێ باشە لەگەڵ کاک مازن بەردەوام بم کاک مازن لە ماوەی ڕابردوودا چەند جارێک تیمی چینیەکان سەردانی عێراق و کوردستانیشیان کرەوە بوو سەردانی سلێمانیشیان کرد چیان پێ بوو بۆتان و ئێوە چ سوودێکتان لەوان بینی هەم لە ڕووی زانستی و شیکاری و ناسینی زیاتری ڤایرۆسەکە، هەم لە ڕووی دابینکردنی پێداویستە لۆجستییەکان و تەکنیکییەکانەوە؟ خۆی خۆشبەختانە دوو کەڕەت سەردانیان کردین، کەڕەتی یەکەمیان سەردانیان کردین کۆمەڵێ کت و یارمەتیدەریان یارمەتی ئێمەیان نا وەکو وەزارەتی سەحە و بەڕێوەبەراتی گشتی تەندروستی سلێمانی جێگای دەستخۆشییە لەم کاتە هەستیارەیا کە بتوانن ئەوان هاوکاری ئێمە بن و بەو قەیرانەی کە خۆشیان بە ناڕەحەتی تیایا بڕین زۆر هەستمان بە خۆشی کرد حالیەن ئێمە وەکو موختەبەراتی خۆمان هەندێ مەجموعەیە کتی باشیان بۆ ناردین یانی ئەوەی کە کارەکانی کۆرۆنای پێکرێ هەتا ئێستاش بەکاریەنین دەستخۆشیان لێکەین پاشان تیمێکی کەیان هاتن لەم ماوەی ڕابردووە کە سەردانی بەڕێوەبەرایەتی کرد و بە خۆشحاڵیەوە بە سپاسەوە بەڕاستی من وای ئەبینم موعجیب بوون بە کارەکان کارەکانمان زۆر بەلایانەوە یانی زۆر بە بە گرنگی هەڵیان ئەسەنگان ئەم کارەکانتان زۆر باشە زۆر ڕێک کارێکی واتان کردووە وڵاتانی جیهان کە ئەوەی کە کەوتونەتە ئەو حاڵەتە ناڕەحەتیەوە ئەو مردووە زۆرەیان هەیە ئەو کەیسە زۆرانەیان هەیە پێشتر هەنگاوی باشیان نەنابوو بۆ یانی من ئەبینم هەندێ وڵات وەکو بەریتانیا یا وەکو ئیسپانیا ماوەیەکی زۆر کەمە مەکتەبەکانی وەستانەوە ماوەیەکی کەمە بازاڕ و ئیش و کاریان وەستانەوە بەڵام ئێمە هەر لە ئەوەڵەوە خۆشبەختانە بەڕێوبەرێکی باشمان هەبوو کە بیرێکی زۆر باشی کردەوە گرنگ تەختیتێکی باشی هەبوو پلانی باشی هەبوو بۆ کارەکان ئێمەش هاوکاری بوون بۆ بەڕێوبەراتی و هەموو ئەو جێگرانەی کە لەگەڵیانا بوون بەردەوام لە هەوڵی ئەوەیا بوون چۆن ئەم کارانە پەرەی پێ بیرێت چۆن بتوانین خزمەت بە هاوڵاتیان بگەیەنین. کەمترین بەرکەوتە هەبێ هەر لە بیدایەتەوە خۆت ئاگاداری خطەی زۆر باش یانی چۆنڵی پلانی باشیان هەبوو لە ئەنجامدانی کەرەنتینە زۆر سەرکەوتوانە توانیمان ئەوە جێبەجێکەین ئەو مەڵبەندەی کە دروستمانە مەڵبەندی عەلی ناجی ڕۆژانە نزیکەی 100 بۆ 150 کەس سەردانی ئەکات ئەمانە هەمووی یانی دەستکەوتە بەڕاستی کاک ئارام ئێمە دڵخۆشین کە کەسانێکی باش پلانی جوانمان بۆ دانێ، هەنگاوی باش بەرەو پێشەوە ڕۆشتووین، ئەمانە هەمووی باش بووە. سینیەکانیش کە هاتن دوای ئەوەی کە دانیشتن لەگەڵمانا مناقەشاتی ئەو کارانەی ئێمەیان کرد زۆر بە باشی یانی هەڵسەنگانێکی زۆر باشیان هەبوو بۆ کارەکانمان دەستخۆشیان لێکردین لەوانەیە بڵێم سەریان سوڕمابوو لە کارەکانا ئەمە ئەمە موبالەغە نییە توانم خۆیان خۆزگە تەرجومەی شتەکانیان بکرایە لە کاتی خۆیان کە چۆن باسی وەزعەکە کەن و بە خۆشحاڵیەوە توانیومانە تا کەم یانی ئێمە حاڵەتەکان چۆنە لە بەینەوەی low risk یانی کەم بێت حاڵەتەکە بۆ moderate کە لە وەسەتا کە ئیستا ئێمە فەترێکی زۆر باشە ماوە بەم ماوە بەم شێوەیە ماوینەتەوە نەگەشتوینەتە حاڵەتی severe یانی حاڵەتێکی خەتەرناک ئیتر بەتەواوەتی هەموو ماڵێک ئەندامێکی تیا بێت هاتوین بەربەستیە کراوە ئەویش بەو ڕێنمایانەی کە وەزارەت و کە بەڕێوەبەرایەتی دەریەکا کە بمێنینەوە لە ماڵەوە زۆر زەرورە بمێنینەوە و تێکەڵاوی خەڵک نەکەین زۆر قەڵەباڵغی باشە دروست نەکەین بۆ یەکتری. زۆر باشە دەست خۆش بێ مامۆستا پێشڕەو گەڕێمەوە لای جەنابت ببورە پرسیارەکەم هەرەمان پرسیاری پێشووە باسەکە ئەوە بوو کە هەنگاوی خێرای ئێستە و ئایندە و هەماهەنگیتان لەگەڵ فەرمانگە تەندروستیەکان لە زنوری ڕاپەڕین چۆن دەبێ و پلانتان چیە؟ بەڵێ. بەڵێ ئێمە بە نسبەت بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕینەوە جێگای دەستخۆشییە کاری زۆر باشیان ئەنجام داوە و ڕۆژانە بەردەوام لەسەر خەتن بۆ پشکنینی هاوڵاتیان و بەدواداچوون و سەرپەرشتیکردنی کەرەنتینەکان و توندتر بەداخەوە دووجارە کێشەیەکی تەکنیکی ڕەنگە ڕامان بگرێ کاک پێشڕەو بەڵێ فەردەوام بەردەوام بەڵێ فەرموو. بەڵێ گوێتان لە دەنگمە؟ بەڵێ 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 فەرموو. وەک زانکۆی ڕاپەڕین ئێمە سەردانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕینمان کردووە ئامادەباشی خۆمانمان خۆمانمان پێڕاگەیاندوون و سەرجەم تاقیگەکانی زانکۆی ڕاپەڕین لە خزمەتیاندایە پێمان ڕاگەیاندوون کە دەتوانن بەکاریان بێنن سوودیان لێ ببینن و لە مامۆستایانی کۆلژی پەرستاری زیاتر لە 20 مامۆستا گروپێکی خۆبەخشیمان دروست کردووە کە ئێمە وەکو پاڵپشتی دەتوانین هاوکاریان بین لە هەر شوێنێک کە پێویستیان بە ئێمەیە و بۆشاییەکیان هەیە بە ئێمە پڕ دەبێتەوە ئێمە هاوکاریان دەبین و کارەکانی بەڕێوەبەراتی گشتی تەندروستی ڕاپەڕین بەڕاستی زۆر بە گوڕوتینن ئێمە دەستخۆشیان لێ دەکەین و ئێمە وەکو زانکۆ ڕاپەڕین بە هەموو شێوەیەک پاڵپشتیان لێ دەکەین چی بە ئێمەمانە بکرێ لە هەر ڕوێکەوە لە ڕووی توێژینەوە بێت لە ڕووی هاوکاری مرۆیی بێت ئێمە دەتوانین هاوکاریان بین. زۆر سپاست دەکەم دەست خۆش کاتەکەم هەر ئەوەندەی ماوە یانی هەریەکە و خولەکێکی دیکە بەم بۆی بتوانن دوایین قسەکان بکەن لە مامۆستا کامەرانەوە دەست پێ بکەم مامۆستا کامەران پسپۆرەکەتان لە مایکرۆبایۆلۆجی پزیشکیایە، دەمەوێت دوایین ڕێنمایی، دوایین قسەت هەم لەسەر ڤایرەسەکە و ئەوەی کە دەوترێت لەسەر کەش و هەوا و گۆڕانکاری کەش و هەوا کە کاریگەری لەسەر بڵاوبوونەوە و قوت و توانای ڤایرەسەکە دەبێت، لە ماوەی خولەکێکدا دوایین تێبینیت هەم ڕێنماییت بۆ ئێمە، بۆ خەڵک، سوپاست دەکەم. بەڵێ بە شێوەیەکی عام ڤایرەس ئەو ڤایرەسانەی کە ئەو بەرگە چەورەیان هەیە لە ڕاستیا بەرگەی پلەی گەرمی بەرز ناگرن ئەمە ڕێئینێکی دڵخۆشکەرە بەڵام ئێمە ئەو داتایانەی کە تا ئێستا لە بەردەستمانایە ناتوانین بڵێین ئەم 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 هینانە هەیە کە لەسەر ئەم ڤایرەسەش تەتبیقە بێ بۆیە ناتوانین بڵێین بەڵام ئاواتەخوازین کە ئەمیش هەر وابێ لە بە تێپەڕبوونی کات بە بەرزبوونەوەی پلەکانی گەرما ان شاء اللە ئەم ڤایرەسە لەناو بچێ من وە من ئەمەلیشم وایە هیواشم وایە کە وابێ ان شاء اللە بەرە بەرە ڤایرەسەکە بەرەو لەناوبوون ئەچێ بەتایبەت لە وڵاتی خۆمانا وە هیوادارم بتوانین بەردەوام بین لەسەر پابەند بوون بە ڕێنمایەکانی وزارەتی تەندروستی لەبەر ئەوەی وەکو وتمان پێشتریش ئەمە ئەگەر لەبەر خاتری خۆشمان نەبێ لەبەر خاتری دایک و باوکمان لەبەر خاتری کەسە گەورەکان کە ئەمانە ڕیسکی گەورەی لەسەر کەسە گەورەکان هەیە لەبەر خاتری ئەوان بتوانین پابەند بین بە ڕێنمایەکانی وزارەتی تەندروستیەوە زۆرمان چوە و کەممان ماوە ان شاء اللە بتوانین بۆ ئەوەی ئەم دۆخە تێپەڕێنین بتوانین پێ پابەند بین بەم ڕێنمایانەوە کە وزارەتی تەندروستی دەریاکا. دەست خۆش بێ با بچمە لای مامۆستا پێشڕەویش ئەگەر دوا قسە شتێکی مابێ بیەوێ پێمان بڵێ سوپاسەکەم. بەڵێ وەڵاهی من دەستخۆشی لە هاوڵاتیان دەکەم بەڕاستی کە پابەندن بە شێوەیەکی زۆر باش بەڵام بەداخەوە ڕێژەیەک هەیە کە باوەڕیان بە وەزعەکە نییە بە. قەیرانەکە نییە ئەوەش پێم وابێ کۆمەڵە background ی هەیە لەوانەیە لە مێژووی ئەو نزیکانی ئێمەدا مێژووی سەدەیەک پێش ئێستا پەتایەکی وا جیهانی pandemic ڕووی نەداوە کە لە background ی خەڵکدا مابێتەوە و بووبێتە جێگای باوەڕی ئەوان و زۆرێک لە خەڵکانی ئێمە بەداخەوە background ی هۆشیاری تەندروستیان زۆر بەرز نییە و بەڕاستی ڕاوەستانی مەعیشەتی خەڵک و دواکەوتنی مووچەش ئەوانەش هۆکارن کە پاڵەپەستۆی زۆری لەسەر خەڵک دروست کردووە بەڵام بە هەر حاڵ هەرچۆنێک بێ خەڵکەکە پابەندە ئەوە وای کردووە کە دۆخەکە کۆنترۆڵ بێ جێگەی دەستخۆشیە بەڵام دەبێ ئێمە ئەوەمان لەبیر بێ کە سەلامەتی لە پێش هەموو شتێکەوەیە سەلامەتی لە هەموو شتێک گرنگترە و لە کۆتاییدا داواکارم کە ئەم ڕێکخراوانەی کە وەکو ڕێکخراوی مام کە ناوتان هێنا هاوکاری زانکۆی سلێمانی و زانکۆی گەرمیان و ئەم زانکۆیانەی تری کردووە پێمان خۆش دەبێت ئەگەر هاوکاری زانکۆی ڕاپەڕینیش بکەن بە حوکمی ئەوەی ئێمە کە تۆزێ دوورە دەستین لە ناوچەکە. ئەگەر پرۆژەیەکی دیاریکراو هەیە پێویستان بە هاوکاری دەزگای مرۆیی مام هەیە ئیعلانی بکە لێرەوە بۆی کە دەزگای مرۆیی مامیش لە ڕێگەی میدیاوە بیبیستێ و بێ هاوکاریتان بکا. توێژینەوەمان لەبەر دەستە بەڵێ ئێمە کۆمەڵە توێژینەوەمان لەبەر دەستە لەلایەن مامۆستایانی زانکۆی ڕاپەڕینەوە بە تایبەتی بەشە زانستییەکان و ئەمە کۆمەڵێ لە بە نسبەت کۆلێژی پەرستاری زیاتر تاقیگەکانمان فێرکارین بەڵام بە نسبەت کۆلێژی زانست کۆمەڵە تاقیگەی باشمان هەیە ئەگەر هاوکاری هەبێ ئەگەر مادە خامەکەی وەکو VTM ئەوانە بەردەست بێ ئێمەش دەتوانین بەر ئەو مادانە بەرهەم بێنین و هیوادارین هاوکاریەکان بۆ ئەم سنوورەش فراوانتر بکرێ و لە کۆتایدا هیوای تەندروستیەکی باش بۆ هەموو هاوڵاتن دەخوازم و ئیشاڵا بە سەلامەتی لێی دەرچین. زۆر سپاست دەکەم کاک مازن، دوا قسەی ئێوە شتێک هەبووبێ کە لەسەر تاقیگەکان سپاسی شتێکمان بێ نەوتبێ؟ پایانی جەنابتان بکەین کە هەوڵ و زۆر سپاس. ماندووبوونێکی زۆرتان هەیە، سپاسی هەموو ئەو بینەرانە بکەین کە ئەم کاتەیان بردە سەر لەگەڵمانا، پاشان هەوڵ بە هەوڵی یانی تەمەنا ئەکەم ئیشاڵا بە زووترین کات ئێمە بە هۆی ئەو موختەبەرێکی کەمان هەیە ئیشاڵا و تاقیگەیی کەش ئەخەینە کار دەورێکی زۆرمان هەبێت و هەوڵێکی زۆر بەین لەو موختەبەراتانەمانا کە دۆخەکە دۆخێکی بیگۆڕین بۆ دۆخێکی باشتر و دوورکەوینەوە لەو مەترسی کە تیامانایە چونکە ئێمە بە وەرگرتنی sample ی زۆر مەسحی زیاتر ئەتوانین دۆخەکە گۆڕانکاریەکی بەسەرا بێنین ئەویش بە هەوڵ و ماندووبوونی ئەو تاقیگانەی کە هەمانە و کە شانازیان پێوەکەین ئیشاڵا دۆخەکە بەرەو دۆخێکی ئارام ئەڕوات لە مەترسی دوورەکەینەوە و تەمەنای ئەوە و خێر بۆ ئەو کەسانە ئەخوازین کە هاوکارمانن و بەردەوام پشتیوانیمان لێکەن و سپاس بۆ جەنابتان و بە بەردەوامی ئەرکتان کێشاوە لەگەڵماندا نا کاک بەسەر گیان. چاو سپاس بۆ هەر سێ میوانە بەڕێزەکەمان مازن فریا بەڕێوبەری هۆبەی تاقیگەکان لە فەرمانگەی تەندروستی سلێمانی، بەڕێز پێشڕەو خدر ئیبراهیم بەڕێوبەری تەندروستی و سەلامەتی لە زانکۆی ڕاپەڕین کە ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵمان بوو، هەروەها بەڕێز کامەران محەمەد مامۆستا لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی لە پەیمانگای تەکنیکی لە کەلار و ماستەر لە مایکرۆبایۆلۆجی پزیشکی کە ئەویش لە کەلارەوە ڕاستەوخۆ لەگەڵمان بوو. سوپاس بۆ هەرسێ میوانەکەم، سوپاس بۆ ئێوەش کە بینەر بوون بەڕێزان. ئومێد دەکەم هەموومان دەست لەناو دەست بەیەکەوە ئەم دۆخە تێپەڕێنین. بە هیوای تەندروستییەکی باش بۆ هەموو لایەکتان. منیش و میوانەکانیشم بە دڵنیاییەوە و ئێوەش بەڵێن دەدەین پابەند بین بە ڕێنمایەکان و لە ماڵەوە بمێنینەوە. مەشڵێ بۆ لە ستۆدیۆ قساکی ئیشەکەم ئەوەیە. خواتان لەگەڵ.